دڵنیابن تووااو چرکە بە چرکەی ئەو کاتگەلێکە لە زیندانم قربە دەسەر ئەو دژمنەی هیوای ببندی خانەیە. ئەما وتەی زارە محەممەدیە کە چالاگوانێکی کوردی ڕۆژهەڵاتە و لەسەر بەرگری کردنن لە زمانی کوردی پێ ساڵ زیندانیکردنی بەسەردا سەپێنرا لە هەرێمی کوردستانیش دوای 30 ساڵ لە حکومڕانی سەرۆکی حکوومەتی هەرێم تازە داوا دەکات گرنگی بە زمانی کوردی بدرێت. ڕۆژی 21 دوی هەموو ساڵێک ڕۆژی جیهانی زمانی دایکە و هەموو گەلانی جیهان بە چالاکی جۆرا و جۆر ئەو ڕۆژە بەرزرا دەگرن. لە جیهاندا 6000 زمان هەن، بەڵام زۆریان مەترسی لە ناوچوونیان لەسەرە و زۆرترین خەڵک قسە بە سەد زمان دەکەن. زمانی کوردیش لە پلەی 59مین زمانی جیهاندایە. مێژووی زمانی دایەک دەگەڕێتەوە بۆ ساڵی 1952 پاش سربەخۆیی هیندستان لە ساڵی 1946. دوای ئەوەی پاکستان لە هیندستان جیابووەوە کە وڵاتە ویلایەتی بەنگلادیش بەشێکی لکێنراو بوو بە پاکستانەوە. زمانی ئوردو زمانی فەرمی هەردوو بەشی ڕۆژهەڵات و ڕۆژئاوای پاکستان بوو. بەشی ڕۆژهەڵاتی ئەو کاتی پاکستان بەنگالی بوون و ناچار کرابوون کە زمانی ئوردو بەکاربێنن لە هەموو بوارەکانی ژیانیاندا. Some diplomatic fallout from the recent war between the Indians and the Pakistanis. The Indians, in their anti-American mood, have decided to raise the level of their diplomatic relations with North Vietnam. ساڵی 1952 ژمارەیە قوتابی زانکۆی داکە دژی سیاسەتی یەکزمانی ناڕەزاییان دەربڕی 11 کەس بە دەستی هێزە ئەمنیەکانی پاکستان کوژران و ساڵی 1956 دەوڵەت بە ناچاری دانی بە زمانی بەنگالی دانا. ڕێکخراوی یونسکۆی سربەرنەتەوە یەکگرتوەکان لە ساڵی 1999 ڕۆژی 21 شوباتی هەموو ساڵێکی وەک ڕۆژی جیهانی زمانی دایەک ناساند و ئەو ڕۆژەی وەک بیرهێنانەوەیەک بۆ قوربانیانی بەنگلادیش دیاری کرد. کورد لە هەر چوار پارچەی کوردستان زمانەکەی کەوتووەتە ژێر کاریگەری زمانەکان.